سڵاوەتان لێ بێ عزیزان، هەفتەش لەگەڵ کۆمپانیایم ئۆنلاین گەشتێکم بە ناوچەکانی کوردستان بەرەو ناوچەی هەرتر. ئێستاش تۆزێکی تر دەرەچین هەڵ عزیزان. سلام، من ناو کاردۆیە لە گروپی شاخەوانیم ئۆنلاین. ئەمڕۆ گەشتێکمان هەیە بۆ ناوچەی هەرتەل گوندیاتەل دەڤەری ڕاپەڕین، کە شوێنێکی سەوزایی و ئاو شوێنێکی زۆر زۆر تایبەت و خۆشە کە ئێمە گەشتی بۆکەی ئەم گەشتانەش پێیانەوەتێ گەشتی لە هاوینە ئەبێ گەشتی گوڵگەشت بکرێت نەک شاخەوانی، چونکە شوێنەکان وا پێویستەکە لە بەر وەرزی گەرما ئێمە گوڵگەشت بکەین. هیوادارین ئێوەش لەگەڵ ئێمە تاقی بکەنەوە و بێن گەشتمان لەگەڵا بکەن زان گەشتەکانی گروپی شاخەوانی ئۆنلاین چۆنە. هیوادارم چێژ وەرگرن لەگەڵمانە، هیوادارین کە لەگەڵمانە تاقی بکەنەوە، بزان کە ئێمە گروپ نین، خێزانین، و بزان جیاوازی ئێمە و گروپەکانی کە چییە. چاوەڕوانتانی عزیزان، ئێستا ئێمە گەشتێکتە هەرتەل. ئێستا چێ بەرەوترینی کۆبوونەوە بکەمان. سەیرانکەری ئێرانە جارێکی کەسێکی تۆ ئێرانە بۆ ئیسپانیا لەم شوێنە کاکە پێویستەکە پاک کردێتەوە.
بەرزی